ئەی بەژێن ڕێک لەنجە جوان خاوەن سەرێن شێوەت پەری بیرکاری پۆلی هەشتەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان لاپەڕە 42. پێداچوونەوە ڕاهێنان پرسیاری ژمارە یەک لێرە نووسرایە لەسەر شێوەی ژمارەیەکی دەی یان کەرتێک بینووسە. لێرە ئەگەر تەمەشای پرسیاری یەک بکەم کەرتەکە نووسرایە بەڵام شێوەکە سادە نییە ڕەنگە بیکەمە کەرتەکی سادە ئەوەی ئەوەی ڕاستی بی نازام لێرە بیکەمە ژمارەی دەی یان هەر کەرتەکەی سادە بکەم لێرە ئەم زیاتر کەرتەکەی سادە دەکەم هەفت دابەش چار واتە یەکی تەواو و دەمینێتەوە سێ دابەش چار. ئەگەر نا بیکەمە ژمارەی دەیی زۆر ئاسانە یەکی تەواو واتە یەک فاریزە سێ لە چاریش یەکسانە بە 75 لە سەد. ئەگەر نەزانم بەو شێوەیەی هەفتەکەی ئەوها دەینم بە دوور و درێژی دابەشی چاری دەکەم هەفت دابەش چار یەک یەک جاران چار چار هەفت چاری لێ کەم بیتەوە سێ ئەوجە فاریزە لێرە سفڕەک لێرە دادەندرێ سی دابەش چار هەفت هەفت جاران چار 28 سی 28ی لێ کەم بیتەوە دوو دیسان سفڕەکی دی 20 دابەش چار پێنج پێنج جاران چار 20 هیچ نەماوە سفر سفر بەو جۆرەی یەک و 75 بەڵام ئەگەر کەرتەکەی سادەکەم ڕەنگە زۆر بە ئاسانتر لێرە بزانم کە یەک و سێ لە چار بە واتای یەکی تەواو فاریزە سێ لە چاریش پێویستە ئەمن بزانم سێ دابەش چار واتە 75 لە سەد 75 لە سەد. پرسیاری ژمارە دوو ژمارە چی دەیم هەیە دەیکەمە کەرت تەمەشای لای ڕاستی فاریزەی دەکەم لە ڕاستی فاریزە یەک ڕەنووسم هەیە ئەگەر یەک ڕەنووسم هەبوو واتە کەرتەکە ژێرەکەی ژمارە دەیە ئەگەر دووم هەبوو دوو ڕەنووس ژمارە سەدە لە ژێرەوە ئەگەر سێ بوو ژمارە هەزارە پاشان ئەو ژمارانەی لێرە هەمە هەموویان دەنووسمەوە بەبێ ئەوەی فاریزەکەی بنووسمەوە لێرە تەنیا شەشم هەیە هەرچەندە سفڕیشم هەیە لێرە بەڵام ئەو سفرە هیچ بەهایەکی نییە باشترە نەینووسم ژمارەکە یەکسانە بە شەش لە دە بەڵام سادە نییە پێویستە سادەی کەم کو سادەی دەکەم دابەشی کۆڵکەی هاوبەش دەکەم دوو و دوو یەکسان دەبی بە سێ لە پێنج یان سێ دابەش پێنج ئەوە سادەترین شێوەی ئەو ژمارەیە بە کەرت. پرسیاری سێ دوو سێ ڕێگە هەیە یەکسەر دەتوانم کورت کەمەوە پاشان بیکەمە ژمارەی دەی دەتوانم لە هەمان کات دابەشی کەم یەکسەر بیکەمە ژمارەی دەی ئەمن لێرە یەکسەر دەیکەمە ژمارەی دەی هەشت دابەش شەش یەک یەکی تەواو فاریزە دێتە خوارێ لە هەشتەکەی دەمینێتەوە دوو دوو دابەش دوو لەگەڵ سفر دەبیتە 20 20 دابەش شەش سێ و هەتا دوایی هەر دەکا سێ کەوابوو ئەوها واتە سێیەکە دووبارە دەبیتەوە ئەگەر نا دەتوانم ئەوها بە دوور و درێژی هەشت دابەش شەش یەک یەک جاران شەش شەش دوو دەمینێتەوە سفر و فاریزە 20 دابەش شەش سێ سێ جاران شەش هەژدە و هەموو کات دوو دەمینێتەوە هەر دەکا سێ هیچ تەواو نابی. پرسیاری ژمارە چار لە لای ڕاستی فاریزە دوو خانە هەیە چونکە دوو خانە هەیە لێرە سەدی دادەنێم 25ەکەش بەبێ فاریزە لە سەرەوە دەنووسمەوە بەڵام چونکە کۆڵکەی هاوبەش هەیە سەرە و ژێرەی لەگەڵ یەک کورت دەکەمەوە سەرە و ژێرە هەردووکیان دابەشی 25ی دەکەم یەکسەر کە 25ی دابەشی 25ی دەکەم دەمینێتەوە یەک سەدیش دابەش 25 چار کەرتەکە بووە یەک لە چار بە خۆشم دەبی بزانم 25 لە سەد واتە یەک چارەک ئەوەش دەبی بزانم. پرسیاری پێنج، ئەو کەرتەم هەیە بە دوور و درێژی لێرە دەیکەمە ژمارە چی؟ دەی چار دابەش 15 40 دابەش 15 یەکسانە بە دوو، دوو جاران 15 30، 40 سی لێکەم بیتەوە دە، سەد دابەش 15 شەش، شەش جاران پێنج 30، شەش جاران یەک شەش و سێش نۆ. دەمینێتەوە دە دیسان کەواتە هەتا دێ هەر دەبی شەش بی باشتر وایە ئەمن هێمایەکی ئەوها دانێم واتە شەشەکە دووبارە دەبیتەوە ئەوها دەینووسم سفر دوو شەش شەش. پرسیاری ژمارە شەش، لێرە ڕەنگە لە یەک ڕێگە زیاتر هەبی، یەک لەو ڕێیانە ئەوەیە کە یەکی تەواو ئەوها بنووسم، یەکی تەواو 35 لە سەد ئەوها بینووسم، 35 لە سەد. کو دەیخینمەوە ئەوها بینووسم. پاشان 35 لە سەد کورتکردنەوە هەیە لە مابەینی 35 و سەد، هەردوو لای دابەشی پێنجی دەکەم، ژمارەکە دەبیتە یەکی تەواو حەفت لە 20 ئەوهای لێ دێ. ئێستا کۆ بکەوە یان لێ دەربکە و سادەشیان بکە پرسیاری ژمارە حەفت. چونکە ژێرەی کەرتەکان هەمان ژێرەیە یەک ژێرەی دەنووسم. لێرە negative هەشتم هەیە وەکو خۆی دەینووسمەوە، positive دووم هەیە وەکو خۆی دەینووسمەوە. لە هەنگاوی دووەم ژێرەکە سێزدەیە کەم هەشت کۆ دوو لێ دەرکردن هەیە هێمای ژمارە گەورەکەی دادەندرێ کە negative ە negative شەش ئەوهای لێ هات. ئەو negative ەش چ لە سەرێ بنووسم چ لە خوارێ چ لە تەنشتی ئێرە هیچ کێشە نییە. پرسیاری هەشت یەکسانە بە سێ لەسەر پێنجەکەی وەکو خۆی دەنووسمەوە. لێرە negative negative لە مابەینیان کەوانە هەیە واتە لێکدانە negative جاران negative دەکا positive دەکا کۆ. ئەوجا چار لە پێنج. زۆر زۆر ئاسان بوو. ئێستا کۆیان دەکەمەوە یەک پێنجی دەنووسم سێ و چار یەکسانە بە حەفت ئاسانی دەکەم حەفت دابەش پێنج یەکی تەواو دەمینێتەوە دوو لە پێنج. باشترین ئەو جۆرە وەڵامانەیە. پرسیاری ژمارە نۆ، دوو کەرتە ژێرەکەیان وەکو یەک نییە پێویستە ئەو ژێرەیەش بکەمە ژمارە شەش. کو ئەگەر سەرەو ژێرەی کەرتەکەم لێکدا لەگەڵ دوو. واتە کەرتی یەکەم پێنج لە شەش هەر وەکو خۆی دەنووسرێتەوە کۆ دوو دابەش شەش. ئێستا زۆر ئاسانە یەک ژێرە دەنووسرێ و پێنج و دوو یەکسانە بە حەفت. پاشان سادەی دەکەم حەفت دابەش شەش یەکی تەواو دەمینێتەوە یەک لە شەش. پرسیاری ژمارە دە پرسیارێکی تۆزەک ئاسان نییە، ڕەنگە باشترین شت ئەوە بی ئەمن ئەو ژمارە و کەرتە کە هەیە ژمارەی تەواو کەرت بیانکەمە کەرتەکی ئاسایی کو دە جاران حەفت کۆ یەک دە جاران حەفت کۆ یەک دە جاران حەفت 70 کۆ یەک 71 دابەش دە کەم چار جاران دوو هەشت هەشت کۆ سێ یەکسانە بە 11 دابەش چار. ئێستا زۆر باشە بەڵام ژێرەکانیان جودایە دەبی ژێرەکانیان ڕێک بێخم. دەگەڕێم بە دوای ژمارەک دابەش بکرێ بە سەر دە لە هەمان کات دابەش بکرێ بە سەر چار. ئاسانترین و گچکەترین ژمارە یان بچووکترین کۆڵکەی هاوبەش ژمارە بیستە. بەڵام ئەو دەیە کوو بکەمە 20 ئەگەر هاتوو سەرە و ژێرەم لێکدا لەگەڵ دوو. چارەکەی کوو بکەمە 20 ئەگەر هاتوو سەرە و ژێرەم لێکدا لەگەڵ پێنج. کەرتەکان چیان لێ دێ؟ دوو جاران 71 یەکسانە بە 142 دابەش 20 کەم کەرتەکەی دیکە 55 دابەش 20. ئێستا ژێرەکەیان وەکو یەک بوو زۆر زۆر باشە یەک ژێرەی دەنووسم سەرەی کەرتەکان لێ دەرکردن هەیە 12 پێنجی لێ بڕوا ئەو دووە ئەو پێنجەی لێ بڕوا نابی خوردکردنەوە هەیە 12 پێنجی لێ بڕوا حەفت لێرە ماوە سێ سێ پێنجی لێ کەم بیتەوە نابی 13 پێنجی لێ کەم بیتەوە یەکسانە بە هەشت ئەوجا 87ی دابەشی بیستی دەکەم بە دوور و درێژی ئەوها 87 دابەش 20 یەکسانە بە چار چار جاران 20 هەشتا حەفت دەمینێتەوە لێرە فاریزەش پێی ناوێ دانێم چونکە دەیکەمە کەرت یەکسانە بە چاری تەواو و حەفت لە 20 ژمارەکە ئەو های لێ دێ چاری تەواو و حەفت دابەش 20. پرسیاری ژمارە 11 دیسان کەرتەکان چا دەکەم دوو جاران سێ شەش شەش و یەک حەفت حەفت دابەش دوو کۆە پێنج جاران حەفت 35 35 و چار 39 دابەش پێنج دوایێ ژێرەی کەرتەکان ڕێک دێخم هەردوو ژێرەکەی دەکەمە دە هەتا بیکەمە دە ئێرە جارانی پێنج سەرەو ژێرە ئێرەش جارانی دوو سەرەو ژێرە ئەوجا یەک کەرتی دەنووسم ژێرەکەی دەیە حەفت جاران پێنج 35 لێرە دەنووسرێ کۆ دوو جاران نۆ هەژدە دوو جاران سێ شەش یەکیش حەفت پاشان 35 و 78 کۆ دەکرێتەوە یەکسان دەبی بە پێنج و هەشت سێزدە سێ و حەفت دا یەکیش یازدە دابەش دە ئەو ژمارەکە دابەشی دەی دەکرێ یازدە دابەش دە یەکسانە بە یەکی تەواو دەمینێتەوە یەک سێزدە دابەش دە دیسان یەکی تەواو یازدەی تەواو هەیە دەمینێتەوە سێ لە دە. پرسیاری ژمارە دوازدە نۆ جاران یەک نۆ لەگەڵ پێنجی چاردە بە نێگەتیڤ بێگومان و نێگەتیڤی چەر جاران حەفت 28 29 سی 31 دابەش چار ژێرەکانیان ڕێک دێخم نۆ و چار گچکەترین کۆڵکەی هاوبەش لە مابەینی نۆ و چاری نۆ جاران چار 36 لەوی گچکەتر ڕەنگە نەبی هەتا کەرتی یەکەم بکەمە 36 لێکی دەم لەگەڵ چار سەرە و ژێرە کەرتی دووەمیش لێکی دەم لەگەڵ نۆ سەرە و ژێرە لێرەش چارم هەبوو ئەوها ئێستا 36 لێرە نێگەتیڤ چار جاران چاردە چار جاران چار شازدە چار جاران یەک چار یەکیش پێنج دیسان نێگەتیڤ نۆ جاران یەک نۆ نۆ جاران سێ 27 هەردوو ژمارەکان نێگەتیڤن کەواتە کۆیان دەکەمەوە هێمای نێگەتیڤ دادەنێم شەش و نۆ پازدە پێنج و حەفت دوازدە یەکیش سێزدە و دوو یەک سێ 335 دابەش 36 ئەوجە ئێستا بە دوور و درێژی دابەش دەکەین. 33 دابەش 36 نابی کەواتە 335ەکەی هەمووی بەیەکەوە وەردەگرم ڕەنگە بکاتە بنووسم نۆ نۆ جاران شەش 54 نۆ جاران سێ 27 لەگەڵ پێنجی 28 29 سی 31 32 پێنج کەم چار یەک سێ کەم دوو یەک ئەوجە لێرە دەمینێتەوە یازدە دابەش 36 کاتە نۆی تەواو و ماوە یازدە دابەش 36 ئەوهای لێدێ ئەنجامەکە. لێک بدە یان دابەش بکە سادە بکە. پرسیاری 13. لێرە لێکدانە، لە کاتی لێکدان ئەگەر تەنیا یەک دانە نێگەتیڤم دیت ئەنجامی لێکدانەکە هەر نێگەتیڤە. کەواتە دەزانم لێرە نێگەتیڤە. ئەگەر هاتوو کەرتەکم هەبوو و پاشان ژمارەکی تەواویشم هەبوو، ژمارە تەواوەکە هەمیشە دەتوانم وەکو کەرت بینووسم دابەشی یەکی بکەم. ئێستا ئەگەر کورتکردنەوە هەبوو لە مابەینی سەرە و ژێرە، سەرە و ژێرە کورت دەکەمەوە، ئەگەر نا سەرە لێک دەدرێ، ژێرەش لێک دەدرێ. سەرەی کەرتەکان سێ جاران دوو شەش، ژێرەی کەرتەکان پێنج جاران یەک هەر پێنج. پاشان نێگەتیڤ شەش دابەش پێنج یەکی تەواو دەمینێتەوە یەک لە پێنج. پرسیاری 14 یەکسانە بە ئەو ژمارەیە دەکەمە کەرتەکی سادە دووەکەش وەکو خۆی دەهێڵمەوە بەڵام دابەشی یەکی دەکەم وەکو کەرت وەکو ڕێژە دەینووسم پێنج جاران سێ 15 15 کۆ چار یەکسانە بە 19 دابەش پێنج هیچ کورتکردنەوە نییە. دوو جاران 19 واتە 38. یەک جاران پێنجیش پێنج. ئێستا 38ی دابەشی پێنجی دەکەم. 35 دابەش پێنج حەفت. 38 کەم 35 یەکسانە بە سێ لە پێنج. تەواو حەفتی تەواو سێ دابەش پێنج. پرسیاری 15. چونکە دوو نێگەتیڤ هەیە ئەنجامی لێکدانەکە یەکسانە بە پۆزیتیڤ کەواتە پێویست ناکا هیچ هێمایەکی بنووسم ئەگەر کورتکردنەوە هەبوو لە مابەینی سەرە و ژێرە کورتکردنەوەش نییە لێرە یەکسەر سەرەکان دوو جاران چار هەشت سێ جاران پێنج 15 هەر وەکو خۆی دەیهێڵمەوە چونکە سەرەی کەرتەکەی گچکەترە لە ژێرەی کەرتەکەی. پرسیاری 16 ئەو ژمارەی چا دەکەم دەیکەمە کەرتەکی ئاسایی چار جاران پێنج 20 یەکیش 21 دابەش چار جاران سێ دابەش حەفت. لێرە زۆر بە ئاسانی کورتکردنەوە هەیە لە مابەینی 21 و حەفت هەردووکیان دابەشی حەفتی دەکەم. کە بیستویەکی دابەشی حەفتی دەکەم ئەنجامەکەی دەبیتە سێ لێرە دەنووسم ئەو بیستویەکە نەما کە حەفتەکەش دابەشی حەفتی دەکەم ئەنجامەکەی دەبیتە یەک حەفتەکە نەما ئێستا سێ جاران سێ نۆ چار جاران یەکیش هەر چار نۆ دابەش چار یەکسانە بە یەکی تەواو و پێنج لە چار. پرسیاری 17 ئەو کەرتەی چا دەکەم یەکسانە بە دوو جاران دوو چار یەکیش پێنج لە دوو لێکدرایە لەگەڵ کەرتەکەی دی دە جاران یەکدا لەگەڵ سێش 13 دابەش دە کورتکردنەوە هەیە لە مابەینی پێنج و دە واتە هەردووکی سەرە و ژێرەی دابەشی پێنجی دەکەم لە کاتی کە پێنجەکەی دابەشی پێنجی دەکەم یەک دەمینێتەوە کە دەش دابەشی پێنجی دەکەم دوو دەمینێتەوە ئێستا لە سەرەی کەرتەکان یەک جاران 13 هەر 13 دوو جاران دووش چار سێزدەی دابەشی چاری بکەم چەند هەیە سێ هەیە سێ جاران چار 12 یەک دەمینێتەوە یەک چارەک سێ و یەک چارەک. پرسیاری 18 کەرتەکان چا دەکەم چار جاران هەشت 32 32ی کۆ دەکەمەوە لەگەڵ حەفتی یەکسانە بە 39 دابەش هەشت جاران نێگەتیڤ دەبی لە بیرم نەچی سێ جاران لێرە دەنووسم نێگەتیڤەکەی دوو جاران سێ شەش شەش و دوو هەشت دابەش سێ. لێرە کورتکردنەوە هەیە لە مابەینی سەرە و ژێرە دابەشی هەشت لێرە و لێرە دەمینێتەوە نێگەتیڤ یەک لێرەش دەبیتە یەک ئەوجا چونکە یەک نێگەتیوی دەبینم ئەنجامی لێکدانەکە سەدا سەد نێگەتیڤە نێگەتیڤەکەش لە چێ بنووسم کێشە نییە لە سەرەی کەرتەکە تەنیا 39 مایە لە ژێرەی کەرتەکەش تەنیا سێ مایە چونکە سێ جاران یەک سێ. ئێستا نێگەتیڤەکەی با لێرە بنووسم 39 ی دابەشی سێی بکەم سێ دابەش سێ یەک نۆ دابەش سێ سێ و هیچ نەماوە کردیە نێگەتیڤ 13. پرسیاری ژمارە 19 کەرتەکم هەیە ژمارەکی تەواویشم هەیە لە مابەینیان دابەشە لە کاتی هەبوونی کەرت پێویستە ئەو دابەشە بکرێتە لێکدان کە دابەشەکە دەکرێتە لێکدان ژمارەی دووەم نەک ژمارەی ئێرە یەکەم ژمارەی دووەم واتە بەشدراو هەمیشە دەبی سەرەوژێر بکرێ لێرە سێ دابەش یەکە دەکرێتە یەک دابەش سێ بەڵام کەرتی یەکەم وەکو خۆی دەنووسرێتەوە هێمایەکە دەگۆڕدرێ دەبیتە لێکدان، سێ دابەش یەک دەگۆڕدرێ دەبیتە یەک دابەش سێ. ئێستا چونکە یەک نێگەتیڤی دەبینم ئەنجامەکە نێگەتیڤە، دوو جاران یەک دوو دابەش نۆ. پرسیاری ژمارە 20 کەرتی یەکەمەکە تۆزەک چا دەکەم چار جاران سێ 12 12 کۆ سێ 15 دابەش چار. ئەو هێمایەی دەگۆڕم دەیکەمە لێکدان، ژمارەکەی دی سەرەوژێر دەکەم، شەش دابەش یەکە دەبیتە یەک لە شەش. ئەگەر کورتکردنەوە هەبوو ئەنجام دەدەم، لێرە هەیە سەرەو ژێرەی دابەشی سێی دەکەم. کە پازدەی دابەشی سێی دەکەم دەبیتە پێنج، کە شەشی دابەشی سێی دەکەم یەکسان دەبی بە دوو، ئەوجە کورتکردنەوە نەما، سەرەی کەرتەکان لێک دەدەم، پێنج جاران یەک پێنج، چار جاران دوو هەشت. لەوەی باشتر نابی. هێزەکان و کردارەکانی لەسەریان. لەسەر شێوەی هێز بنووسە. زۆر زۆر ئاسانە پرسیاری 21 یەک حەفتی دەنووسم چەند جار دووبارە بوویتەوە سێ کەواتە توان سێ. لێرە زۆر زۆر ئاسانە نێگەتیڤ سێیەکەی هەموو دەنووسمەوە چەند جار دووبارە بوویتەوە؟ دوو جار. پرسیاری 23 پیتەکەی دەنووسمەوە چار جار دووبارە بوویتەوە. پرسیاری 24 یەکسانە بە دوو توان پێنج. کو زانیم دەکا دوو توان پێنج شیتەڵی دەکەم ئەوها 32ی دەینم ئەوها دایدەنێم دابەشی دووی دەکەم کە دابەشی دووی دەکەم یەکسانە بە 16 شازدەکەش دەینم دیسان دابەشی دووی دەکەم یەکسانە بە هەشت هەشتەکەی دەینم دابەشی دووی دەکەم یەکسانە بە چار چاریش دابەشی دووی دەکەم یەکسانە بە دوو ئەوجا ژمارەکان دەژمێرم کۆڵکەکان یەک دوو سێ چار پێنج دانەیە کەواتە دوو توان پێنج. پرسیاری 25 لێرە بەهایەکەی دەوێ ئایا دەکاتە چەند؟ واتە پێنج جاران پێنج جاران پێنج جاران پێنج دەکات چەند؟ دەکاتە 625. پرسیاری 26 لێرە نێگەتیڤم هەیە بەڵام توانەکەم تاکە نێگەتیڤەکە هەر دەمینێتەوە ئەنجامەکەی بە نێگەتیڤە و دوو جارانی خۆی پێنج جار زانیمان لێرە کە یەکسانە بە 32. 27 چونکە توانەکە تاکە نێگەتیڤەکە هەر دەمینێتەوە یەک توان هەرچەند بی ژمارەکە هەر یەکە نێگەتیڤ یەک. پرسیاری 28 لێرە توانەکە نێگەتیڤە هەتا نێگەتیڤەکە نەمینێ یاسایەک هەیە ئەوهایە کە ئەگەر توانەکە نێگەتیڤ بوو نێگەتیڤەکە نامێنێ دەبیتە پۆزیتیڤ ئەوجا یەک دابەش 25 ئەوهای لێ دێ. پرسیاری ژمارە 29 توانەکەم بە نێگەتیڤە باشتر وابی کەمە پۆزیتیڤ دەیهینمە ئێرە نێگەتیڤ چار ئەوها توانەکەش دەبیتە سێ ئەوجا چونکە توانەکە تاکە کەواتە نێگەتیڤەکە هەر دەمینێتەوە. چار جاران چار جاران چار یەکسانە بە نێگەتیڤ 64. ئەو نێگەتیڤە لە خوارێ بی لە سەرێ بی کێشە نییە، هەر لە چێندەر بی ژمارەکە ئەوهای لێ دێ. پرسیاری ژمارە سی، دە توان چار واتە چار سفرم هەیە ئەوهای لێ دێ. پرسیاری 31، هەر ژمارەک توانی سفر بوو هەرچەند بوو ژمارەکە ئەنجامەکەی هەر یەکە هەتا ئەگەر پیتیش بوو توانی سفر بوو هەر یەکسانە بە یەک. پرسیاری 32، هەر ژمارەک توانی یەک بوو هەر وەکو خۆی دەمینێتەوە. پرسیاری 33، هەتا توانا نێگەتیڤەکە نەمینێ یەکسانە بە یەک دابەش سەد توان یەک، پێی ناوێ بنووسم سەد توان یەک، هەر دەنووسم سەد. ئەنجامی هەر یەک لەمانەی خوارەوە بە شێوەی هێز بنووسە. پرسیاری 34، لێرە چارەکەی دەنووسم، لە کاتی لێکدان توانەکان کۆ دەکرێنەوە، دوو کۆ پێنج یەکسانە بە حەفت. پرسیاری 35، نۆیەکەی دەنووسم، دوو کۆ چار یەکسانە بە شەش، نۆ توان شەش. پرسیاری 36، پیتەکەی دەنووسم، چار کۆ شەش یەکسانە بە دە. پرسیاری 37، لێرە دابەشە، کەواتە توانەکان لێک دەردەکرێن، پێنج کەم دوو یەکسانە بە سێ. پرسیاری 38، دیسان توانەکان لێک دەردەکرێن، کەم، بەڵام لێرە بە خۆشم کەمم هەیە، وەکو ئەوەی وایە ئەوها بنووسرێ پێنج کەم کەم دوو، دوو کەم دەبیتە کۆ، وەکو ئەوەی وایە پێنج کۆ دوو یەکسانە بە حەفت، سێ توان حەفت. 39، دابەشە، ئەوها دەنووسرێ پیتی م کەم دوو و کەم سێ، چونکە دابەش هەیە لێرە، کەم دوو کەم سێ یەکسانە بە کەم پێنج، کەواتە یەکسانە بە پیتی م توان نێگەتیڤ پێنج، بەڵام باشتر وایە ئەوها نەیهێڵمەوە، توانەکە هەمیشە پۆزیتیڤ بی، یەکسانە بە یەک دابەش پیتی م توان پێنج بە پۆزیتیڤ. بە شێوەی زانستی بینووسە. ئەو ژمارەیە کو دەنووسرێ بە شێوەی زانستی، ئەو فاریزەی دەبی بینم لێرەی دانێم. وەکو ئەوی وایە هەشت فاریزە سفر، ئەوجە جاران، جارانەکە لێرە بنووسم یان لێرە، ئەوەی ڕاستی بی هیچ کێشە نییە، بەڵام ئەوها باوە جاران دەتوان، چونکە ئەمن ژمارەکەم گەورە کرد، توانەکەی سەدا سەد بە نێگەتیڤە، دەژمێرم چەند هەنگاو چوومە لای دەستی ڕاست، ئەوە سێ، ئەوە شەش، ئەوە نۆ، کەواتە توان نێگەتیڤ نۆ. پرسیاری 41، فاریزەی لێرە دادەنێم، ژمارەکەم گچکە کردەوە، جاران دەتوان، دەژمێرم هەنگاوەکانم، سێ، شەش، حەفت، کەواتە توان حەفت. پرسیاری 42، فاریزەکەی دەبەمە ئێرە، دەکاتە لێکی دەم لەگەڵ دە توان، دەژمێرم سێ، شەش، نێگەتیڤ شەش. لێرە فاریزە لێرە دادەندرێ، جاران دەتوان، دەژمێرم سێ، شەش، نۆ، دە، دە. هەردوو ڕەگە دووجایەکان بنووسە. 25 لەژێر ڕەگی دووجا. 121 لەژێر ڕەگی دووجا یەکسانە بە پۆزەتیڤ و نێگەتیڤ 11. لەژێر ڕەگی دووجا یەکسانە بە پۆزەتیڤ و نێگەتیڤ 15. لەژێر ڕەگی دووجا یەکسانە بە پۆزەتیڤ و نێگەتیڤ 13. لەژێر ڕەگی دووجا یەکسانە بە پۆزەتیڤ و نێگەتیڤ 25. لە ژێر ڕەگی دووجا یەکسانە بە حەفت. هەژمێر بکە. پرسیاری 50 یەکسانە بە پێنج ئەو چارەی لە ژێر ڕەگ بینمە دەرێ یەکسانە بە دوو کەواتە پێنج جاران دوو کەم سێ جاران سێ چونکە ڕەگی نۆ دەکا سێ. پێنج جاران دوو یەکسانە بە دە سێ جاران سێ یەکسانە بە نۆ دە نۆی لێ بڕوا یەکسانە بە یەک هەمووی کردیە یەک. پرسیاری 51 یەکسانە بە 136ی لێ بڕوا 64. 64 لە ژێر ڕەگ یەکسانە بە هەشت. پرسیاری 52 پێنج کەم 11 یەکسانە بە negative شەش. پرسیاری 53 300 کەم 75 دە کەم پێنج پێنج نۆ کەم حەفت دوو و لێرەش دوو 225 یەکسانە بە 15. هاتمە کۆتایی لاپەڕە 42 دێمە کۆتایی ئەو وانەیە هەتا وانەیەکی نوێ هەر بژی. ئەی بەژێن ڕێگ لەنجە جوان خاوەن سەرێن شێوەت پەری بۆ نیگایێ.